یەکێ لەو نیعمەتانە هەرە گەورەیە، پێغەمبەری نازدار ئەفەرمێ علیە الصلوة والسلام، ئەو نیعمەتە ئەوەیە کە خوای گەورە ژنێکی چاک و باشی داتێ، ژنێکی چاک و باش، ئەمە گرنگە کاتێ خوای گەورە تۆ هاوسەرگیریک دەکەی لەگەڵ ئافرەتێکە، پێغەمبەری خوا ئەفەرمێ باشترین ڕزق ئەو ڕزقەیە کە خوای گەورە ئافرەتێکی چاک و باش ئەکاتە نەسیبت لەگەڵتا باش دەبێ دینەکەت لەگەڵدا ئەباتە ڕێوە و باقیش دەباتە ڕێوە ئێمە ئەبێ پەیامێکمان هەبێ بۆ خۆمان و بۆ خێزانەکانمانیش ئەمڕۆ وەسائیل زۆرە وەسائیلی سحر وەسائیلی جادوو وەسائیلی تێکدانی عائیلە وەسائیلی شیرازەی ماڵ وەسائیلی وەسائیل زۆرە موسڵمانەکان هەتا یەکێ قسەی خێرەکا 10 کەس قسەی خراپ دەکا. پیاوێک هاتبوو وت مامۆستا 5 ساڵە ژنم هێناوە، 5 ساڵە خێزانم محاربەی نەفسیم لەگەڵا ئەکا، هەرچی ئەڵێم بە قسەم ناکا، ناچار بووم ڕۆژێ بەینمان تێکچوو، لە دەستم دەرچوو، هەڵەیەکم کرد، ئەم خێزانەم ڕۆیشتەتەوە، ئێستا ماڵ باوکی لە باتی ئەوەی بڵێن قەی ناکا ئەم سەرەش ئاخر جارە یە کچم بەخوا ئەمڕۆ بێ بەیانی بێر جیابیتەوە، بەخوا ئەمڕۆ جیابیتەوە لە بەیانی. ئەمە قسەی خێرە، ئەمە قسەی گەورەکانە، ئەمە قسەکەیە. ڕێگای بۆ دانا یەعنی کچم جیا بەرۆ نەڕۆیتەوە ها بە غێر موباشر پێی ئەڵێ. بۆیە نابێ ئێمە ئەم قسانە بکەین، ئەم قسانە مەسڵەحەت نییە. دوای ئەوەی کە چەند منداڵێکی هەیە، دوای ئەوە ژیانی 5 ساڵ لەگەڵ ئەم پیاوە بردەتە سەر، ئەی کوا لێبوردن، کوا تەعامول، کوا ئەمانە سیلەی، کوا دڵفرەوانی؟ ئەمانە ئێمە نابێ لەسەر شتێکی بەسیت، زۆر بەسیت، سێرەکەی ژیانی عایلەیەک تێکەدرێ، ژیانی دوو عایلە تێکەدرێ، سێ عایلە تێکەچێ، زۆر بەسیتە. الدنیا متاع وخیر متاع. پیاو چاکان ئەفەرمێ، برایەکم بوو شەوان بە شەونوێژی هەتا بەیانی ئەبردە سەر. ئەفەرمێ ئەم پیاوە بەڕێزە ئەفەرمێ منش هەتا بەیانی بە شێلاندی گیانی دایکم قاچەکانم ئەشێلا، دەست و شانیم ئەشێلا، بەمە توانیم گۆڕی خۆم ڕووناک کەمەوە، نەک بە شەونوێژی بە خزمەتی دایکم. بە خزمەتی دایکم توانیم خوا لە خۆم ڕازی کەم. ئەمە پایەی ئیسلامە، ئەمە ئیسلامە بەرامبەر ئافرەت لە چینی منداڵیوە تا گاتە دایک.